شتێک نەکرا بەناوی ئەو حاڵاتیانە دڵیان خۆش بێتن لەو ظروفەیان ناحیە خەستەخانە و شتیوایانە هەر چەند یارمەتی ئەو فەقیرانە بدەن ناحیە کە چەند حاڵاتی ئەو فەقیرانە کە دەستنەوە خەستەخانانە هیچیانە ناکرێتن بەڕاستی ئەگەر هەرەوها بڕواتن هەولێرەکە هەتا ئێستا سەقام ژیر نەبووە ناحیە گرانیش ئاخی دەرەجە گرانیە زۆر شتە بەسەر کەوتە سعرەکانی لە ناحیە بازاڕە لە ناحیە ماوەگرایە ناحیە جرک و بەرە یان لە ئەو حاڵاتیانە چەند شتی یارمەتی و فەقیر و هەژاری بدرێتن هەرکەمە وەڕاستی دەوڵەمەند گشتیامان گەلک زۆرە ناحیەی فەقیری زۆر کەسەیە بێش سەر شوێنە جێی نییە دابنیشی بە هەموو ناحیەی یارمەتی بدرێتن زۆر باشە بەڕێی من. بەڕای من بە پێویستی زارم کەناڵۆکەڵەکانیش وەکو کەڵانکاری تری بیانی کە لە چەندی کەڵان یاخود چەندین وڵاتانی پێشکەوتو بە پارەن ناو خۆشماندا ببێت بە پارە بۆی ئەگەر هەر شتێک بوو بە پارە لە وڵاتی من ڕێزی لە دەگیرێت و بە پێویستی دەزانێت و استقلالی ناکرێت. پێم باشە ئافرەتی چیکەمتر نییە لە پیا دەتوانێت بە شانبەشانی پیا هەڵدا ماندووبوونی خۆی بگات و ئەو زۆر بە ئافرەتمانمان هەیە کە بوارێکی زۆر گرنگ لە ناخیانێ ئەوەش حەز و ئارەزویشیان هەیە لە سیاست بەڵام زۆرم پێ باشە کە شانبەشانی پیا هەڵ بدەن تێم کۆشن پشت بە کەس مەبەسن تەنها پشت بە خۆیان بەسن. مناڵەکانمان ئەمێرین بۆ خوێندن و بۆ مەکتەبە یارمەتیان بین بۆ ئەوەی بتوانانی باوەڕی بەخۆی هەبێ بتوانیتن ئەو سیقەیە لە نەخۆیان دروست بکەن کە بڵێ من هیچم لە پیاو کەمتر نییە ئەتوانم شان بەشانی پیاو بگرە باشتریش لە پیاو بم لە کۆمەلگا تا ئەو ڕادەیە کە ئەتوانم بم بەسەرکردەی زۆر گەورە و زۆر ئیشی گەورەش بکەم بۆ کۆمەلگاکەمان. ئافرەتەگە بەوێتە دەتوانێت لە زۆر شت لە زۆر بۆوار دەرف ئیش بکاتن بێتە بە تاکیدی سەرکەوتوو دەبێتن بەس ئەبێ کۆمەلگان دە پشتیوانی بکاتن بە تاکید ئافرەتی زۆرمان هەم بۆ لە ناو کۆمەلگا زۆر ئیشیان کردووە زۆرش سەرکەوتوو بوونە هیوادارمش بەردەوام بن.